کۆمەڵی ئیسلامی کوردستانم خاوەن خەرمانی سەروەری و داستانم. بە دروشمی کۆڵنادەین و بەردەوامین هەڵمەتی بانگەشە بۆ سەرخستنی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی کوردستان بەردەوامی هەیە. تیمەکانی بانگەشەی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان شەو و ڕۆژیان خستۆتە سەریەک بۆ سەرخستنی لیستی 194 و کاندیدانی. بۆ ئەم مەبەستەش شاندێکی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان بە یاوەری مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دوو لە لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی قەزای چۆمانیان لە دەڤەری باڵەکایەتی بەسەر کردەوە. ئێمە ئیمڕۆ لەگەڵ شاندێکی مەڵبەند و لەگەڵ بەڕێز مامۆستا مەڕوان کاندیدی ژمارە دووی لیستی 194 کۆمەڵی ئیسلامی سەردانی چۆمانمان کرد قەزای چۆمان دەڤەری باڵەکایەتی کە هەڵمەتی ماڵ بە ماڵ و هەڵمەتی دوکان بە دوکانمان کرد لەو بازاڕە. بەڕاستی کە ئەوەی ئەوڕۆ کە بەدیم کرد لەم شارۆچکەیە ئەوە بوو کە خەڵک بە وەکو دەڵێن پێشوازیەکی گەرمەوە پێشوازیان لە بانگەشەکارانی کۆمەڵی ئیسلامیە کرد ئەمەش هەمووی بۆ گەڕێتەوە بۆ ئەو هەڵوێستە بوێرانەی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی کە لە ڕابردوودا و هەروەها هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامی کە لە ڕابردوودا نواندێتی خەڵک پێشوازیەکی گەرمی لێک دەکرد. لە بەرەی گەلدابوون و هەڵوێستە جوامێرانەکانی کۆمەڵی ئیسلامی لە ڕابردوودا وایکردووە هاوڵاتیان بە گەرموگوڕیەوە پێشوازی لە تیمەکانی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی بکەن و پاڵپشتی خۆیان بۆ ئەو لیستە دووپات بکەنەوە. ئێمە گوتومانە هەر ئەگەر کورسیەکیشمان هەبێتن بۆ نمونە لە ڕابردوو چۆن ئیشمان کردووە توند و تۆڵتر دەبین لەبەرەوەی ئێمە باوەڕمان بۆیە کە ئەو وڵاتە ئێمە دەبی بە دامەزراوە بکرێتن و دەبێ یاسا سەروەری تێدا پەیڕەو بکرێتن و ئەوانەی کە یاسا پێشێل دەکەن یاسا دەشچێنن دەبێ بەڕاستی بە هەموو لایەکمان ڕوبەڕویان ببینەوە بۆی کە ئەو وڵاتەمان وڵاتێکی خێر لە خۆبینی و بێتن و وڵاتێک بێتن بەرەو دامەزراوەی بڕوات. کۆمەڵی بە پێویست زانی کاندیدەکانیان بەر لە دەرچوونیان ڕاستەوخۆ مشاڕەکان پێ بکات بستن ناو خەڵک و جەماوەرەوە. من ئەو جۆرە شێوازی بانگەشە بژەن بەڕاستی کە ئێمە لە بەپێی ئەو پلانێک کە دامان ناوە لە سنووری مەڵبند کە دابەش بەسەر ئۆرگانەکانی سنووری مەڵبندا دابەزینی خەڵکی ئێمە لۆ ناو جەماوەر خۆی لە خۆیدا کاریگەرێکی ڕاستەوخۆی هەیە لەسەر ینی گۆڕینی بۆچوونی خەڵکەکان بەرامبەر کۆمەڵی ئیسلامی کوردستان. ئێمە لە دیارە ئەو ئەوڕۆ بە دوو تیم دەرچوین لۆ مەنتیقەی بڵێن قەزای چۆمان و ناحیەی سیدەکان ئەوەی کە ئێمە بینیمان لە نزیکەوە لە خەڵکەوە بەڕاستی پشتگیری ئەو خەڵکە بۆ کۆمەڵی ئیسلامی گڕوتینێک بێ ئێمە بەخشەکە ئێمە زیاتر بچنە ناو خەڵکەوە. کۆمەڵی ئیسلامی کوردستان لە هەڵمەتی بانگەشەی ئەمجارەدا بۆ پاراستنی ژینگە و ئەزیەتنەدانی هاوڵاتیان شێواز و میکانیزمی دیکەی گرتەبەر بەتایبەت لە ڕێگەی میدیا و سەردانی مەیدانی تیمەکان و کاندیدەکانەوە هەڵمەتی بانگەشە بەڕێوەدەبات. کادیران و ئەندامانی کۆمەڵی ئیسلامی کوردستان بە دروشمی کۆڵنادەین و بەردەوامین بەردەوامن لە بانگەشەکردن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان و کاندیدانی شەو و ڕۆژیان خستۆتە سەریەک تاوەکو کاندیدانی کۆمەڵی ئیسلامی کوردستان بگەیەننە پەرلەمان بۆ ئەوەی بەردەوام بن لە بەرەی گەلدا بوون. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام قەزای چۆمان.